برزان دچینا حلبجا و کزانی ماوی 5 ساله بریاری به پارسگابونی او حلبجا درا بلانتا او کو استا هیکل اداری یا خود هیکل انجمنی پارسگای حلبجا پک نه هندرا و چومان عثمان له حلبجا و زانیاری زیاتر مال سرم پر سایته چومانم کاتت باش و سلاود لبت فرمو چ زانیاری کتل لای بلایم کاتت باشم کاتت بین رانی کینن باش دیار بو ماوی 5 ساله پارسگای حلبجا لکومنوژ ماریه کی دروی پرلمانی کورسان ول مونومنت شهیدانی حلبجا بریار یو دراکا پارسگای حلبجا بکره پارسگا او پروژه اسایی که بو پارسگاکا دست نشان کراک بزوی پکنانی هیکل اداری پارسگای حلبجا اگر چی ململانو کشم کشی جور لنیوان ازول انا ساسکان دا دروز بو وی که هیکل انجمنی پارسگای حلبجا تشکیل بکره جګل حکومت هنی کورسان لما 5 ساله دا هنګا وکانی وردنه بو بو پارسگای حلبجا و تا ئێسا لە کۆی 45 بەڕێوەبەرایەتی کە حکومەتی عێراقچۆ هەرێمی کوردستان تا ئێسا 22 لەوانە بڕیاری لەسەر دراوەوە سیان لەوانە تەنها بڕیارەوە تا ئێسا بەڕێوەبەرایەتەکان نەگەشتونەتەوە ناو پارێزگای حلەبجە ئەگەرچی بێ بەپێی پرۆژە یاساکەی پەرلەمانی کوردستان دەبوایە بزووترین کات هیکلی ئیداری پارێزگای حلەبجە دروست بووایە پێش ڕۆژێک پێش ئێسا کاوعەلی جەگری پارێزگای حلەبجە پێی ڕاگەیاندن کە لە ئێستادا هەنگاوەکانی حکومەتی عێراق خێراترن وەک لە هەرێمی کوردستان جگە لەوەی حکومەتی هەرێمی کوردستان هەنگاوی ئیدارەکانی لە وەزارەتی ناوخۆ تەواو نەکردووە جگە لەوەشی کە تا ئێستا هەنگاوەکانی خاو بۆتەوە بۆ هیکلی ئیداری پارێزگای حلەبجا ئەمە جگە لەوەی کە ئەنجومەنی پارێزگای حلەبجا دروست نەبووە زۆرێک لە بەڕێوەبەرایەتی گشتەکان نەگەڕاناوەتەوە حلەبجا ئەو ململانە و کێشمەکێشەش کە جگە لە ماوەی ڕابردوودا دوای 48 کۆبوونەوەی چ لایەنە سیاسەکان و چ کاندیدانی ئەنجومەنی پارێزگای حلەبجا دوای سەرنجام ڕێکەوتنێکی واژۆوە کرد بەڵام بەوەی کە پارتی دیموکراتی کوردستان لە بەپابەندی بەڵێنامەکە نەبوو ئەمە وانە کێشمێکی زۆر لەنێوان هیکل ئیدارە پارێزگای حلەبجا دروست بووە لە دوای 5 ساڵ تا ئێستا زۆرێک لە بەڕێوەبەرایەتەکان نەگەڕێنراوەتەوە من بۆ زانەر زیاتر دەچمە لای ماوە ساحاجی حەمەڕەشید جگە لەوەی کە کاندید بچنە گۆڕان بۆ ئەنجومەنی پارێزگای حلەبجا چالەکوانە گەو بەوردی شاودێری پارێزگای ئەنجومەنی پارێزگای حلەبجا و هیکل ئیداری پارێزگای حلەبجا کردووە ماوە ساحاجی پێم بڵێ حکومەتی هەرێمی کوردستان جگە لەوەی پەرلەمانی کوردستان بە پرۆژە یاسایی بڕیاریەوەی دا حزب بزووی هیکل ئیداری پارێزگای حلەبجا تەشکیل بکرێت بەڵام ئەم بڕیارانە جێبەجێ ناکەین خاوی پێوە دیارە تەنانەت بەپێی ئەو بڕیاری کە وەزارەتی ناوخۆی حکومەتی عێراق هەرێمی کوردستان باڵێن پارێزگای حلەبجا ئاگادارکردووە حکومەتی هەرێمی کوردستان ئیجرات ئیدارەکانی لە وەزارەتی ناوخۆ تەواو نەکردووە بۆ پارێزگای حلەبجا وەڵا لە ڕاستیا ئەتوانم بڵێم وەڵامێکی جۆکەرمان هەیە بۆ هەموو پرسیارێکە شێ لە کوردستانە کە ئەویش ئەوەیە کە گرفتەکە پارتی و یەکێتین پارتی و یەکێتی بوون بە خۆرەی ئەم میلەتە ئامادە نین هیچ بڕیارێک بە ئاراستەی بە دامەزراوەی کردنی کۆمەڵگای کوردی جێبەجێ بکەن لە ڕاستیا لە ئەم کێشەکێشەیەکی بنیادیە لە کۆی پرۆسەی سیاسی لە کوردستانە هەیە من لە ئێوە بینەرانی بەڕێزە پرسم بۆ بەڕاستی پەرلەمانی کوردستانمان هەیە تا ئەنجومەنی پارێزگامان هەبێ بەڕاستی دامودەستگاکانی پارێزگاکانی هەولێر و سلێمانی و دهۆک دامودەستگای جددین تاوەکو دامودەستگا لە هەڵەبجەی شەهیدا هەبێ بێگومان نەخێر یەکێتی و پارتی بوون بە خۆرەی ئەم میلەتە لە ڕاستیا یەکێتی ئەوە نە پێشبڕکێتی لەسەرەوەی پۆستی سەرۆکی کۆمار بەدەست بێنێتەوە لە عێراقا چونکە مانگانە 43 ملیۆن دۆلاری لە ڕێگەوە ئەدزێ و ئەیباتەوە بۆ بنەماڵی تاڵەبانی ئامادە نییە هیچ دامودەستگایەک لە هەرێمی کوردستانە کە کێشەی لە بەغا هەبێ بۆی چارەسەرکە چەندین جارەش نەبەغا بۆ ئەوەی کە پۆستی سەرۆکۆمار بەدەست بێننەوە سازش بۆ لایەنەکانەکەن خاکی کوردستانە دۆڕێنن بۆ ئەوەی ئەو پۆستانە بەدەست بێننەوە کە پارەی تایە پۆستی پارێزگای هەڵەبجەیان پۆستەکانی پارێزگای هەڵەبجە بەگشتی لەو شوێنەی کە پەرلەمانی کوردستان جێی هێشتووە لەو کاتەوە چەقیوە بە هیچ جۆرێ نەچۆتە پێشەوە ئەو بەڕێوەبەرە گشتیانەشی کە تا ئێسا هێنراونەتەوە بەڕێوەبەری گشتی یعنی بەڕێوەبەرایەتیە کە تەنها بەناوکراوە بە بەڕێوەبەرایەتی گشتی و ئیلا لە ناوەڕۆکە ناوەڕۆکێکی پوچی هەیە و نەتوانراوە هەنگاوەکانی تەکمیلەکردن و تەواوکردنی پارێزگای هەڵەبجە جێبەجێکرێ ئەوەی کە لە هەمووی فازیحتر بوو دروستکردنی ئەنجومەنی پارێزگای هەڵەبجە بوو کە 22 کاندید لە کۆی 25 کاندید ئامادەکرا ئەو 22 کاندیدە ئێمە کۆمەڵێ کۆبوونەوەمان کرد من ئێستا بە نوکتەیەکی ئەزانم باسی ئەنجومەنی پارێزگای هەڵەبجە بکەی چونکە لە ڕاستیا لە کۆی ئەو 22 ئەندامە یان با بڵێن لە کۆی 25 ئەندامەکە 22 ئەندامی نێردرابوون سیانەکەی پارتی هەر نەی نارد بوو
او ششه یکیتیش که پستی سیادیش یا نبوله نو انجومنه که سرطا تا پارزگار لای بزوتنوی گرران بو اوان سرو که انجومنی پارزگاین ابو و دواتری اسا پارزگار لای خویانه جگری انجومنه که لای اوانه بی بو یک دانشتن دو اندامیان بجداریان نکردو اما احمده کاری من کرده چی بکین و چی نکین بو اوی که انجومنی پارزگا بخین سر پی خوی بلکو لراسیا یکیتی نشتیمانی کردستانی جو کپارتی دیموکراتی کردستان مقصیر بو کپارتی ناوگانی نناردو یکیتیش او ناوانی ناردوی تی هر زور زور خمسارد بون به هیچ جوری بجداری دانش نکانیان نکردو و که عرضم کردن چند جار یک دانه و دوانیان بجداریان کردو لکوی شش اندام بلان بگشتی بجدار نه بونو اصلا نه هاتن بدم کار کورتی اگر ولایت امنیت و حکومت که کم ترخی مگانی چونه برام بر پارسگی حالا بذار کتای سه زوره لبر برات کنن حکومتی هریمی کردستان بدم بدوای بریاره کانی خوشی آن است و پیرار سال چهار بریاری در کردو و لهمیان گرنگتر تنسیق لگال حکومتی عراقی با هنانوی با تکمیل کردنی با عام قبل این تشکیل پارسگی حالا بذار بلان بداخل به هیچ جوری بدوای نشو و آماده نیه هیچ بدوای داشتون نبکت بله شما نسمان تنیری که نه لالبجا سپاس با تو و سپاس با میوانکت بله برزانتوری